ئازادی من یاخود کۆیلایەتی تۆ مێژوویەک کە داهاتووشی تێدایە دەگێڕنەوە پادشایەک ناوبانگی کەسێکی ئازا و بلیمەت لە شانشینەکەی دادەبیستێت کە لەپاڵ ئەو ئازایەتیەشدا ئاکار و ڕەوشتی بەرزی هەیە بۆیە پادشا بڕیار دەدات ئەم کەسە بخاتە ژێر تاقیکردنەوەوە ڕۆژێک بە کۆیلەیەکدا گۆزەیەک زێر بۆ ئەو کەسە دەنێرێت پادشا بە کۆیلەکە دەڵێت ئەگەر ئەو پیاوە ئەم گۆزەیەت لێوەر بگرێت ئەوە تۆ لەو ساتەوە ئازاد ئەبیت کۆیلەکەش بە گۆزەیەک زێڕەوە سەردانی پیاوە ئازادەکە دەکا و پێشنیاری وەرگرتنی گۆزەی پادشای بۆ دەکات بەڵام پیاوە ئازاکە ڕەتی دەکاتەوە کۆیلەکە هەوڵی زۆر دەدا و هیچ سوودی نابێت لە کۆتاییدا کۆیلەکە دەڵێت تکایە ئەمەم لێوەر بگرە چونکە ئازادی من لەم گۆزەیەدایە کابرای ئازادیش دەڵێت تۆ ڕاست ئەکەیت بەڵام کۆیلایەتی منیش هەر لەو گۆزەیەدایە بە وەرگرتنی گۆزەکە تۆ ئازاد ئەبیت و من ئەبمە کۆیلە پادشا بۆیە ئەم کاری کردووە هێزی سامان و هێزی ئیرادە بەرەو ڕوو یەک بکاتەوە من ئەوە ڕەت دەکەمەوە و ئازادی خۆم بۆ خۆم و کۆیلایەتی خۆت بۆ خۆت ئەمە ئەو چیرۆکەیە کە لەگەڵ کاتدا گوزەر دەکات لە ڕابردوودا هەبووە ئێستاش هەیە و لە داهاتووشدا دەبێت چونکە پەیوەستە بە سروشتی مرۆڤەوە هەرچەندە لە سەردەمی نوێدا فۆرمی کۆیلایەتی گۆڕاوە بەڵام خودی کۆیلایەتی هەر بەردەوامی هەیە کۆیلا لە کۆندا بەرامبەر سامانێک گوازی لە ژیانی تایبەتی خۆی دەهێنە و خۆی تەرخانی خاوەنەکەی دەکرد بەڵام لە سەردەمی نوێدا کۆیلەکان بەرامبەر سامانێک واز لە وتنی حەقیقەت دەهێن و چاوپۆشی لە ستەم و ناڕاستییەکان دەکەن زۆر گرنگە هەموو کاتێک ئێمە بگەڕینەوە بۆ چیرۆکەکە و بە هەمان تاقیکردنەوەی پادشا خۆمان تاقی بکەینەوە تاکو بزانین ئێمە کامیانین ئایا کۆیلەیەکین ڕاوی ئازادیەکانمان پێدەکەن یاخود کەسێکی ئازادین و زێڕەکان ڕەت دەکەینەوە لە هەردوو دۆخەکەدا مرۆڤ پێویستی بە هۆشمەندی هەیە تاکی ئازاد هۆشمەندیەکەی بۆ ئەوەیە ڕادەستی کۆیلایەتی نەبێت کۆیلاش هۆشمەندی پێویستە تاکو وەک کۆیلەی ناو چیرۆکەکە زێڕەکانی بەزۆر ببەخشێ بۆ بەدەستهێنانی ئازادی هەمیشەیی خۆی